ئینجا ئازیزان، هەر لەناو هیران دەمەوێت پیاسەیەکی خۆش بکەم و کۆمەڵێک خەڵک بدوێنم، بزانم چ دەکەن، بە چیەوە خەریکن. هەر لەو لاشەوە کاکەیەکم لێ دیارە تازە خەریکە چای ئامادە دەکات لە بۆ ئێوارە و بزانم گەشتیار دێت. شوێنەکەشی ئەوەندە خۆشە، ئەو باغ و گوڵە جوانانە. سلام علیکم. باشی کاکە؟ بەخێر بێن سەرچاو، زۆر سپاس، زۆر سپاس، بەخێر بێن. مامەند. کاک مامەند، ئەوە لۆ ئێستا چای لێ دەنێی؟ وەڵا ئێستا وەختیتی. ئێستا وەختیتی. زیاتر ئێواران گەشتیار ڕوو لێرە دەکەن؟ زیاتر لە عەسرەکان خەڵک زیاتر بۆ ئێرە دێ. زیاتر باشە. دەمەوێت بزانم چ ڕۆژە گەشتیار زیاتر ڕوو لە هیران دەکات، کە هیران ئەوەندە شوێنێکی خۆش و گەشتیاریە؟ وەڵا زیاتر پێنجشەم و جومعەکانە، بەس بە تایبەت جومعەکان زیاتر خەڵک دێ. یاتە جومعان ئێرە زۆر قەرەباڵغە. زۆر بەڵێ. باشە ئەی ئەگەر مەسەلەن یەکەک بیەوێ لێرە بمێنێتەوە؟ وەڵا دەبی حدیس کە یانی مێزە یان کەپرە. تەلەفۆنی بکاتن؟ بەڵێ. باشە کو ڕەقەم و شتم بۆیان بەدەست بکەوێ گەر یەکەک نەزانی و ڕاست بێتە ئێرە؟ وەڵا زیاتر لە تیکتۆک و فەیسبوک و ئەوانە. لە تیکتۆک و فەیسبوک و ئەوانە پەیج و شتتان هەیە. باشە ئەدی مەسەلەن ئەنگۆ چتان هەیە لێرە؟ وەڵا ئەمە چایە و جێی دانیشتنە و لە ژوورێ چەرەزات و شیرنەمەنی و ئەو شتانەمان هەیە. بەڵێ. دەی زۆر زۆر باشە. ئەدی کاک مامەند دەنگت خۆش نیە؟ ناوەڵایی ببورە بەداخەوە. بەڕاستی؟ ناوەڵا. ئەو چ کو دەبێ ئەوها بڕۆم ئەمن. وەڵای داوای لێ بردنەوە. وەڵای داوای لێ بردن قبولم نیە. ئاخر نا سەوتم خۆش نیە. ئەی بێڵە شعرەکی خۆش نوکتە کاکە بەسەرهات نا بەسەرهاتەکی خۆش کە گەشتیار هاتبتە ئێرە مەسەلەن ڕووداوەکی خۆش ڕووی دابیتن شتەک. وەڵای شتەکی خۆش دوونێ شەوێ لەگەر یەک دوو برادەری دانیش بوون یانی سوتفە باسی مەوزوعەکی کرا وتی ئەگەر پارەکەی نەدەنەوە ئەمیش گوتم لەوانەیە خۆی بگوژی، ئەویش گوتی وەڵای دەبی خۆشی بگوژی و ماریشی بارکە. خۆشی بارکە پارەکەشی نادرێتەوە. خۆ سەری دەچی و ماری دەچی و من دەچی. ئارە وەڵا. زۆر سوپاست دەکەم دەستەکانت خۆش بی، بەس دەمەوێ بزانم مەسەلەن ڕۆژانە سەعات چەند ئەنگور لێرەنە هەتا چەندی شەوێ جیا لە جومعە و پێنجشەمان کە گەشتیارەکی زۆر ڕوو لێرە وەڵای عادەتەن بەیانیان سەعات 9 هەتا 12 شەو 11 شەو لێرەنە. ئەو کاتانە دەی زۆر باشە. باشە چایەکە ئامادە نابی ئەوها زوو؟ وا تۆزێکی حازرە بی ئیشاڵا. چایە چی بخۆین ئەزە بڕۆین؟ بە سەرچاو لە خزمەتانە. سوپاست دەکەم مەمنون. زۆر بەڕێزە. با چایەکەش ئازر بی چایەکی سەر ڕەژووی بخۆین ئەوجە دەست بە بەرنامەی بکەین وەنیە؟ ئەدی وەلۆ دەرمان چای تێدا نیە؟ وچی ئاوا کورە ئەوجە تێدەکەن؟ مەهنەی خۆتانە؟ فەنی خۆتانە؟ فەنە فەنە فەنەکەم پێ نارێ کووە؟ جارشۆ پێم دەرێ تخوا پێم نارێ فەنی خۆیان ئاشکرا ناکەنەوە لێ چای سەر ڕەژوی ئەوها خۆشە ئەرێ وەڵا ئەشهەدو چای ڕەژوو چای یانی چای سەر ڕەژووی. دەستەکان خۆش بیتن تارە ونی شەکری تێکەم ئا با بەخۆم تێکەم قەینا یەک عەیاری تێکەم ئەو یەک عەیارە تخوا بەڕاست دەبا بکەمە دوونی ئەی دەستەکانت خۆش بیتن زۆر زۆر سپاست دەکەم. با بچم لەو جۆ خۆشەش دانیشم و چای خۆشەی بخۆم. جێیەکی زۆر خۆشم دیتەوە وەرن. گوڵ دەویستە ناو گوڵان دابنیشی. بەڕاستی کەشێکی ئەوەندە خۆشە هەورە سەرەتای پاییزیە بەڕاستی زۆر زۆر جەوەکی خۆش و جیاوازی هەیە و چایەکەش بخۆم بەردەوام دەبم.